بچاوان غەمزە و ئیما مەفەرموو، بە قەتڵی عاشقی شەیدا مەفەرموو. ئەمن کوشتەی جەمالی تۆم عەزیزم، لە باغی جەنەت المەئوا مەفەرموو. ئەتۆم و سونبول و ڕوو ئافتابی، لە حوسنی تەڵعەتی لەیلا مەفەرموو. دەڵێن فەرمووتە بمکوژێ بەناهەق، کە تۆ سوڵتانی حوسنی وا مەفەرموو. دووچاوم دوور لە تۆ تۆفانی خوێنە، لە مەوج و جۆشی دەریا مەفەرموو. دەمت وا بێنە قیبلەم تۆی تەبیبم، بە تەشریفی دەمێ عیسا مەفەرموو. من و یەک لەحزە شەو ئارام و تاقەت، لە دووری ماهی شەو ئارا مەفەرموو. بۆ خۆت بمکوژە نەک بەو چاوە مەستە، بە جەلادانی بێپەروا مەفەرموو. وەفایی عاشقی ئەندامی تۆیە، شەهیدی قامەتی تووبا مەفەرموو.